ئێران ناوچەیە وێرشە لە باکووری بەغدا دانیشتوانەکەی هەژارنشین و گەڕەکەکانی بێخزمەتگوزارییە. هەرچەندە تەواوی خانووەکانی تاپۆیە و لە چوارچێوەی ماستەر پلانی پێشکەوتووی بەغدایە، بەڵام سەرەتاترین مافە خزمەتگوزاریەکانی وەک ئاوی خواردنەوە و کارەبای حکومی و کۆنکرێت و ئاوەڕۆ و قیرتاویان پێنەگەشتووە. دەستەی گشتی کەشناسی عێراق خۆشداریی تری داوە لە دوایین شەپۆلی بارانبارینی ئەمساڵ. هەڵاتیانی ئەم ناوچەیەش ترسی سەرهەڵدانی نافاوێن هەیە. یا ئەخی هێسانە گەع شوف هذا الخلف تەمەشە ئەو چڵکاوی دواوە بکە کە ئاوی باران و ئاوەڕۆی پیسە هەمومان تووشی نەخۆشی کردووە. دوێنێ شەو لە سەروان خەوتم لە بێکارەبایی بڕوا بکەن لە بەربوونی ناخۆش و مێشولە نەخەوتین تا بەیانی. کەشناسی دەڵێت بارانی تر دەبارێت، بڕوا بکە لافاوی زۆر دروست دەبێت و کەس ناتوانێت بچێتە دەرەوە. لەسەر حسابی خۆم کۆڵانەکەم چا کرد کە چیاوی لافاوتێکیدا. گەڕەکەکەمان هەموو خانووەکانی تاپۆیە، بەس حکوومەت ئاوەڕۆ و کۆنکرێتمان بۆ ناکەن. دەچن بەو شوێنانە ئیش دەکەن کە ماڵی بەرپرسی لێیە. بە پێچەوانی وڵاتانی پێشکەوتوو لە عێراق و بەتایبەت لە بەغدا، گەڕەکە هەژارنشین و زیادەڕۆکان تا دێت ڕوویان لە زیادبوونە. وتەبێژی وەزارەتی پلاندانانی عێراق دەڵێت تەنها لە بەغدا زیاتر لە 1000 گەڕەکی زیادەڕۆ هەیە کە شوێنەکانیان بۆ ژیانکردن شیاو نیە و بوونەتە هۆکارێکیش بۆ بەرزبوونەوەی ڕێژەی هەژاری لە عێراق. کۆمەڵگەی نیشتەجێبوونی زیادەڕۆ لە هەموو شارەکانی عێراقی و زیادیشی کردووە، بەڵام لە بەغدا زۆر زیاترە. نزیکەی 1000 گەڕەکی زیادەڕۆ هەیە کە شوێنی ژیانکردن نییە. وەزارەتی پلاندانان پلانی هەیە، بەڵام ئەبێ لە پەرلەمانی عێراقەوە یاسایەکی نوێ دەربکات بۆ قەرەبوکردنەوە و ڕێکخستنەوەی ئەو شوێنانە. ئەنجومەنی وەزیرانیش ئەبێ یاساکە بۆ ئێمە بنێرێت، تەنانەت ئەو یاسا کۆنەی کە هەیە جێبەجێ نەکراوە. پایتەختە بێنازکەی عێراق لە ڕووکەشدا ناوێکی گەورە و لە ناوەڕۆکدا بێخزمەتگوزارییە. دانیشتوانەکەی هێندە بێزار و نیگەرانن، وەک خۆیان دەڵێن لەگەڵ شەپۆلێکی بارانبارین ژیان و گوزارانیان تێک دەچێت و تووشی کێشەی گەورە دەبنەوە. شوبان جەباری، کوردستان 24، بەغدا.